لەگەڵ دەرکەوتنی وەرزی بار ناوچە دەشتایەکانی گەرمیان تا چاو بردەکات سەوز پۆش دەبێت و سیمایەکی جوان بە ناوچەکە دەبەخشێ هاوڵاتیان بۆ بەسەربردنی کاتێکی خۆش سەردانی سەیرانگاکان دەکەن ئەگەرچی هەرێمی کوردستان و گەرمیان بەتایبەت ناوچەیەکی فراوانی گەشتیاری هەیە بەڵام نەبوونی پرۆژەی خزمەتگوزاری لەو شوێنانە هاوڵاتیانی نیگەران کردووە هاوڵاتیانیش داواکارن گرنگی بە سەیرانگاکان بدرێت لە ڕووی ئەبنی و خزمەتگوزاری و پاکو خاوێنیەوە من داوام وایە هاوڵاتیان کە دەچن بۆ سەفرا بۆ هەموو وێنەکان پێش هەموو شتێک داوایان لێ دەکەم دەبێت شوێنەکانی خۆیان پاکوخاوێن بکەنەوە دیارە هەموو گەشتیارەکان کە خۆیان ئەرکی سەرشانی هەموومانە پایکرێن ئەمە یەک دوو داوام وایە لە حکومەت مەفرووز ئەو سەرانگەیەی کە هەیە یەک ئەمبڵاسی هەبێت بۆ هەندێک حاڵەکاتی نەخۆدا چکەم قەڵەباڵکی زۆر لەو ناوچەیان دوو پۆلیسی هاچووتەوە سێ پۆلیس 104 دیارە قەڵەباڵەکان ئێستا لە دەرەوەی شار زۆرترن خاصن ڕۆژی جومعەکان هەموو بن و دەبێ خەڵکی خۆیشیش خۆی کە شوێنەکان بپارێزێت گرنگ ئەوەیە کە هاوڵاتی خۆی سبەی شەمتیدەوە بۆم جێگایە ناگرێت پاگرێکاتەوە داواکاریمانیش لەوەیە لە حکومەت لە شوێنە گەشتیارەکانی گەرمیاندا وەک سەر ئاو نییە شوێنی پێداویستی نیە یان زەرورە لەو کاتی دەچوونە ئەمڵاست لە ڕێوبانەکانە بێت بۆیە زۆرجار حاڵەتی نەخوازرا و ڕوودات واجبی سەرشان حکومەتە بەباشی خزمەتی ئەو شوێنێرە بکا و هاوڵاتیانی بتوانن خزمەتی شوێنەکانی خۆیان بکەن سەرەڕای قەیران و شەڕی داعش لە هەرێمی کوردستان بەڵام هاوڵاتیان دەستیان لە خۆشی و شادی سەیران هەڵنەگرتووە بەو بۆنەیەشەوە لە بۆنەکاندا زیاتر گرنگی بە خواردنی کوردەواری دەدرێت چونکە ئەو ڕۆژانە بە ڕۆژێکی تایبە دادەنێ لە لای هاوڵاتیان هیوادارم هەمیشە گەلی کورد لە خۆشی دابێت و ئومێدێکی پرشنگداری شەیە کە ئەم خۆشیە بەردەوام بێت چونکەم بەڕاستی ئەمڕۆ گەلی کورد ڕاستە ئەمڕۆ هێرشێکی هۆڤیانە لەلایەنی دژی مرۆڤایەتی و داعشەوە هێرشەکە لەسەر کوردستان و ڕۆژهەڵاتی ناوڕاستەوە بەڵام ئومێدە خوازم بە زووترین کات کۆتایی پێبێت بە داواکەم لە هاوڵاتیان کە ئەم سەیرانگانە بۆ سروشتی جوان داواکارم لە هاوڵاتیان بیپارێزن بۆی ئەم سروشتە بە جوانی بمێنێتەوە چونکم ئەبینم ئێستا لەم ئاهەنگەشە کە هەندێک خەڵک ئەبینم پاشە ڕۆشت جێمێنێ بەڵکو ئەوان ڕێزگردن نییە داواکەم لە هەموو خەڵکیە کە پاشە ڕۆ شتەکانی خۆی لە جێگایەکی تایبەت فڕێدا بەڵکو سیمای ئەم شوێنە بە جوانی بمێنێتەوە سەیرانە ڕێمان بۆ قنگەر کۆرە قنگەر ماناوە برێکە نوشکە ئازە و جوان هەلپەرکێمانە کرد و گۆرانیمانە چڕی و هەرهەڵەمانە لە دا و ئەو جا خۆشتری دڵ خۆشی نان و خورمامانەور ئیسا خواردن گشتێ زۆرە لە خوابەزیایە ئیسا هیلاکی نییە ئەو جا هیلاکی نانمان دەرەکرد لا قەیران لە هەموو عالم کاریگەری کردووە دڵمەیە و بریانیە و ئیتر گۆشتە و ئەو شێوازیە لەتانە نەباران و نەقەیران نەورتان ڕێگر لە سەیران بۆ هاوڵاتیان سەرەڕای قەیرانێکی زۆر بەڵام هاوڵاتیان بە جۆش و خرۆشەوە سەردانی سەیرانگاکان دەکەن دڵشاد سەید عەلی کەناڵی ڕێگا گەرمیان